مامۆستا گیان سلام علیک. علیکم السلام و رحمە اللە دادەشنۆ. مامۆستا گیان وەڵا پرسیاری یەکەمم ئەو بەرماڵانەی کە نوێژی لەسەرەکەین ڕەسمی کەعبەی لەسەرە. بەڵێ. ئەڵێ نوێژی دروست نییە. کێ وای وتووە؟ پرسیاری دووەمیش مامۆستا گیان نوێژی نیوەڕۆ کە ئەکەین هەموو کەسێکە نوێژی نیوەڕۆ ئەکا تەبعەن ئەگەر بانگ با ئەڵێ نابێ سوننەت بکەی شتی وا هەیە؟ یانی کە بانگی نیوەڕۆی دا نابێ سوننەتی کەی بکەی؟ بەڵێ چوارڕکاتەکەی پێش نیوەڕۆ. جا کەی هەتا بانگ نەدا خۆ خوشکی من هەتا بانگی نیوەڕۆ نەدا سوننەتی پێش نوێژی نیوەڕۆ دەست پێ ناکا. ئەی کە بانگی دا خۆ دەبێ سوننەتەکە دەست پێ بکەی نا تۆ پێش بانگی نیوەڕۆ سوننەتی چ دەکەی هیچ سوننەت مەکە سوننەتی دەست نوێژێک بکەی. کە بانگی یا مامۆستا گیان لە دوای بانگەکە ناتوانین سوننەتەکە بکەین؟ سوننەتی پێش نوێژی نیوەڕۆ؟ بەڵێ. ئەی هەر دەبێ خۆی کە بانگ دا سوننەتی پێش نوێژی نیوەڕۆ دەکرێ جا بۆ زیاتر قسەشت بۆ لەسەری دەکەم باشە؟ باشە مامۆستا گیان دەستت خۆش بێ زۆر سوپاس. خوا لە ڕازی بێ خاتوو شنۆ سەرچاوم خوشکە باشەکەم خوا لەگەڵ بێ دایکی من. خاتوو شنۆ دەڵێ بەرماڵی نوێژ ڕسمی کەعبەی لەسەر بێ نەخێر نوێژکردن لەسەری دروستە بەڵام باش ئەمە دەڵێین دروستە نوێژەکەت باشتر ئەوەیە بەرماڵی نوێژەکەت لە ماڵەوە بۆ خوشک بۆ برا هەرچیەک بێ سادە و ساکار بێ یەعنی زەباق و بریقی پێوە نەبێ شتێکی وای پێوە نەبێ لە کاتی نوێژەکەیا سەرنجت ڕاکێشێت جا با ڕەسمی کەعبەش بێ نوێژەکەت دروستە بەڵام چاکتر وایە ئەو بەرماڵانە بەکاربێنن بۆ نوێژ کە هیچ باق و بریقێک و ڕەنگ و ها بەرماڵی کوردی خۆمان چەند جوان بوو کاتی خۆی کە هەبوو ئەوە باشترین بەرماڵە بەڵام ئەگەر تێشی دابوو نوێژەکەت دروستە و خیلافی شەرع نیە، ئەگەر بشکرێ و دەستت کەوێ بەرماڵی نوێژەکەت هیچی پێوە نەبێ سادە و ساکار بێ و سەرنجت ڕانەکێشێ ئەوەیان باشترە، بەڵام ئەوەی بەرماڵەکەت کەعبەی پێوە بووە نەخێر نوێژەکەت دروستە. نیوەڕۆ دەڵێی کە بانگی دا ڵێن سوننەت مەکە، سوننەتی چ نەکەی؟ نەخێر کە دەستنوێژت هەڵگرت چوویتە سەر بەرماڵ دوڕکە سوننەتی دەستنوێژ بکە، کە بانگی نیوەڕۆی دا دوای لێبوونەوە و جوابدانەوەی بانگەکە ئەمجا دوڕکات سوننەتی پێش نوێژی نیوەڕۆ بکە، هەستەوە دوڕکات سوننەتی پێش نوێژی نیوەڕۆ بکە، ئەمجا چوارڕکاتی نوێژی نیوەڕۆکەت بکە. نەخێر کە بانگی دا، خوشکە باشەکەم خاتوو شنۆ، ئەمجا سوننەتی پێش نوێژ دەست پێ دەکا. ئەینا پێش بانگ هەر سوننەتی دەست نوێژمان هەیە. یان بۆ پیاوان کە دەچنە مزگەوت سوننەتی چوونە مزگەوتمان هەیە، تحیە المسجد مان هەیە. بەڵام ئەوانەی کە لە ماڵێوە بن، ژنێک بێ یان پیاوێک بێ، کوڕێک بێ یان کچێک بێ، کە بانگی دا، ئەمجا سوننەتی پێش نوێژەکە دەست پێ دەکا. تا بانگ نەدا نابێ. کە بانگی دا سوننەتی پێش نوێژەکە بکە.